بێگومان مەبەستت چالاکی بایکۆتە بە گشتی. ئێمە لە چالاکیەکانمان لە بایکۆت پێم وایە بەردەوامین و ئەوەی کاردانەوەی هەبوو لەلایەن خەڵک وەکو بایکۆتکردنی کاڵای تورکی، وەکو بایکۆتکردنی سەفەرکردن بۆ تورکیا، لەمانە بە شێوەیەکی زۆر باش چۆتە پێش. خەڵکی کوردستان بە بەرپرسیارێتیەوە ئەم ئەرکە نیشتیمانیان بەجێ گەیاندوە و دەتوانم بڵێم بایکۆت سەرکەوتنێکی زۆر باشی بەدەستهێناوە، بەڕاستی ئەوەی چاوەڕێمان نەدەکرد ئەو سەرکەوتنە مەزنە بوو، ئەو سەرکەوتنە گەورەیە بوو کە ئێستا دەیبینین. ئێستا لە ناو قۆناغێکی ترین، لە ناو قۆناغی بایکۆتی درامای تورکی، بەڕاستی درامای تورکی کە تەرجەمە دەکرێ یان با بڵێم دۆبلاژ دەکرێ، ئەو کۆمپانیا و کەناڵانە ناوخۆییەکان و کەناڵە فەزاییەکانیش کەلتور و هەموو ئەوەی تورک دەگوازنەوە، کەلتوری تورک دەگوازنەوە بۆ ناو ماڵەکانمان، بۆیە ئێمە بە باشی دەزانین تەنانەت دراماکانیان بایکۆت بکەین بۆ ئەوەی کەلتور و هونەری خۆمان لە دەست نەدەین یاخود کەلتور و هونەری تورک بەسەر ئێمەدا نەسەپێ، ئەمەش شێوەیەکە لە شێوازێکی تری داگیرکردنە، دەتوانم بڵێم داگیرکردنێکی نەرمە، ئێمە هەڵساین لەو ڕووەوە برۆشەری تایبەت بە بایکۆتی دراما تورکی مان دروست کردووە و لە یەکەم چالاکیشدا ئەوە بوو لە ئێمپایەر سینەما لە پێشانگایەکی نێودەوڵەتی کورتە فلیمی ئەنیمەیشن لەوێندەرێ چالاکی خۆمانمان لەناو هونەرمەندان کرد و چەندین سەردانیشمان کردووە بۆ چەند بەڕێوەبەرایەتیەک و لای چەند هونەرمەندێکی دیار بۆ ئەوەی ئێمە بتوانین پەرە بە گرنگی بە چالاکیەکان بدەین و چالاکیەکانیشمان کاریگەریان هەبێ بۆیە لەم ڕۆژ ئەوە خەریکین گرنگی بە مەسەلەی بایکۆتیش درامای تورکیش بدەین وەک ئەوەی کە بایکۆتی شتومەکی تورکی سەرکەوتنێکی گەورەی بەدەستهێنا ئەویش بگەینینە ئەنجامی سەرکەوتنێک بە هەوڵ و هیمەتی چالاکوانان بە هەوڵ و هیمەتی هەموو ئەوانەی کە لەناو کارەکەن بە گشتی و خەڵکیش بە تایبەت.